ساوکشەکانی من ئەم کاتەتان باش. ئەمڕۆ شاتمەوڵاتان بە خوێندنی بابەتێکی دیکەی بیرکاری پۆلی دووهەم. گوڕەکانی من لە بەشی هەشتەمی بیرکاری پۆلی دووهەمدا و لەوانەی سێمدا فێری خوێندنەوە و نووسینی ژمارەکان دەبین. بابزانین ئێمە لەوانەکانی پێشوودا فێری هۆبی ژمارەکان بنووسین و بخوێنینەوە. ئەی بۆچی ئێستاش هاتووین بخوێنینەوە؟ لەبەر ئەوەی ئێمە لەوانەکانی پێشوودا فێری خوێندنەوە و نووسینی ژمارەیەك ڕەنووسی و دووڕەنووسیەکان بووین. ئەمڕۆ دێن فێری خوێندنەوە و نووسینی ژمارەیەك سێڕەنووسیەکان دەبین. زۆر بە جوانی سەرنج بدەن. من دڵنیام ئێوە زۆر بە جوانی فێری دەبن. کوڵەکانی من، من هاتووم لێرەدا هەندێک ژمارەی سێڕەنووسیم نووسیوە و ژمارە تەواوە سێڕەنووسیەکانم نووسیوە. واتە ئەو ژمارانەم نووسیوە کە خانەی یەکان و دەیانیان سفرە. کامە ژمارانە یەکان و دەیانیان سفرە؟ سەد، دووسەد، سێسەد، چوارسەد، پێنجسەد، شەشسەد، حەوتسەد، هەشتسەد، نۆسەد. ئەوانە خانە یەکان و دەیانیان سفرە، واتە ژمارەی تەواون. واتە خانە یەکان و دەیانیان سفرە ژمارەی تەواون. هاتووم بزانم بە ژمارە چۆن دەنووسرێن و هەروەها بە وشە، واتە بە پیتەکانە گەورەیان نووسین چۆن دەیان نووسین و چۆنیش دەیان خوێنینەوە. وەرم بابەیەکەوە سەرنج بدەین. سەد، سێری سەد بکەن. سەد خانەی یەکان و دەیانی سفرە و خانەی سەدانی یەکە، خانەی سەدانی یەکە. و بە وشە گەر بنووسین، بنووسین بەو جۆرە دەنووسین: سەد، سەد، سەد. و هەروەها دووسەد، ژمارە دووسەد، ژمارە دووسەد بەم جۆرە، خانەی یەکان و دەیانی سفرە، هەروەها خانەی سەدانی ژمارە دووە، کەواتە بە وشەش بنووسین دووسەد، دووسەد. هەروەها سێسەد، سێسەد خانەی یەکان و دەیانی سفرە، بەڵام خانەی سەدانی ژمارە سێە، بە وشەش بەم جۆرە دەنووسرێ: سێسەد، سێسەد. چوارسەد، چوارسەد بەم جۆرە دەنووسرێ: خانەی یەکان و دەیانی سفرە، خانەی سەدانی ژمارە چوارە، کەواتە بە وشەش بەم جۆرە دەنووسرێ: چوارسەد، چوارسەد. پێنجسەد، پێنجسەد بە ژمارە بەو جۆرە دەنووسرێ: خانەی یەکان و دەیانی سفرە، هەروەها خانەی سەدانی ژمارە پێنجە. شەشسەد، خانەی یەکان و دەیانی ژمارە سفرە، خانەی سەدانی ژمارە شەشە، بە وشەش بەم جۆرە دەنووسرێ: شەشسەد، شەشسەد. حەوتسەد بەم جۆرەیە: خانەی یەکان و دەیانی سفرە و خانەی سەدانی حەوتە، بە وشەش بەم جۆرە دەنووسرێ: حەوتسەد. ئۆی، ئەو ئەستێرە جوانە هاتووە. وانەیەکی دیکە بە زۆرێکی تر خوێندنەوە و نووسینی ژمارەکانمان فێر بکە. زۆر باشە. لەناو ئەم ئەستێرەیەدا ژمارەیەک هەیە. بابزانین ئەوەی ئەم خاڵە سپیەی لەسەرە ئەمە دیاریمان کردووە. بابزانین ئەمە پێی دەگوترێت چی؟ سەیرکەن ئەوەیان چییە؟ پێنجسەد، پێنجسەد. بۆچی پێمان گوت پێنجسەد؟ لەبەر ئەوەی لە خانەی سەداندایە. لەکوێدایە؟ لە خانەی سەداندایە. بە هاکەی چەندە؟ پێنجسەدە. ئەم خاڵە وەرگرین ئەو خاڵە سپیەکە لە نێوان ئەو دوو ژمارەی داونا، واتە بۆ هەردوو ژمارەکە وەردەگرم. بزانم ژمارە چوار لێرە بە هاکەی چەندە لە خانەی دەیاندایە؟ چوار دەیی. هەروەها چەند؟ دوو یەکی. مەبەستم لەو پیتی دەیە، واتە دەیی. مەبەستم لەو یە، واتە یەکی. یەکی ئەو یە، واتە یەکی. و ئەو دەیە، واتە دەیی. ئێستا چەند دەییمان هەیە؟ چوار دەیی. لەبەر چی چوار دەیی؟ چونکە لە خانەی دەیاندایە. سیرکەن دوو خانەی چەندانە؟ یەکانە. و خانەی چوار؟ و چوار خانەی دەیانە. کەواتە چەند دەییمان هەیە؟ چوار دەیی. ئەتی چەند یەکیمان هەیە؟ دوو یەکی، دوو یەکی. باشە، چوار دەیی و دوو یەکی دەکاتە چەند؟ ئەگەر بینووسین دەکاتە چلو دوو. دەکاتە چەند؟ چلو دوو. ئێستا ئەگەر بەیەکەوە هەموو ژمارەکە بخوێنینەوە، سەرنج بدەن. باڵندە جوانە هات، بەیەکەوە هەموو ژمارەکەم دەداتێ ئەلێرە پێنجسەد، پێنجسەد. ئەنجا پیتی و دەخەینە نێوانیان پێنجسەد. و چەند؟ چەند دەیمان هەبوو؟ چوار. چوار دەی دەکاتە چەند؟ چل. کەواتە پێنجسەد و چل و دوو یەکی دەکاتە چەند؟ دوو. کەواتە پێنجسەد و چل و دوو. پێنجسەد و چل و دوو. کەواتە ژمارەکەمان چەندە؟ پێنجسەد و چل و دوو. ژمارەیەکی دیکەمان هەیە. ئەو خاڵە سپیکە لێرە دامناوە، دەمەوێت بەهاکەی ئەو ژمارە بزانم لێرە. با بزانم سێ لە خانەی چەنداندایەکان دەیان سەدان. کە لە خانەی سەداندا بێ بزانم بەهاکەی چەندە. سێ
پیتی سی ملالدان او واتا سدی پیتی سی واتا سدی سی سدی دکاتا چن سی سدی دکاتا سی صد لبر اوی لخانی سدان دا بها که سی سدی واتا سی صد ادیبیم او خالص بیل نیوان هر دوکیانم دانا واتا هر دوکیان ورده گرم استا چن یکی من هیا حود یکی چن دیش من هیا شش دی او پیتی دی رونم کرده و کتم او واتا دی او یا واتا یکی استا شش دی و حوت یکی من هیا شش دی و حوت یکی دکاته چن شش دی واتا شست لگل حوت شست و حوت به های یکان هر بو خوی دخوین ریتا واتا هیچی بو بز اگر چو خانه دیان دبیت دده استا شش دی دکاته شست که واتا شست و حوت اگر بین هموش معرکه بیکو بخوینین و اکتمان سی ست و یکی بخانه وان سی ست بو چن شست و حوت او بیکو دخوین سی ست و شست و حوت بزنان بالنده کشو همان پیداله بله زور راستا سی ست و شست و حوت لبر اوی خانه صدان من سی بو، خانه دیان من شش بو و خانه یکان من حود بو. کواتا به های خانه صدان سی ستا، به های خانه دیان شستا و به های خانه یکان حودا. سی ست و شست و حود. شماره که دیکه من هی، به همان جور دمیوی به های استیره که هاتو پی من بله، بله استیره جوانه که او شماره به های که چنده هشت. هشتی هشت یکی یا خو هشت دی یا خو هشت سدی که اتا دبه پیتی سئل لادانیم هشت سدی دکاتا چن هست اها نسیما هست زور باشا استا دانی کی دیکا او دوانا او خالم لیر داناواتا دبه هر دوکان ورگرم استا چن دی ایمان هیا چوار دی کتوان پیتی دی واتا دی و چن یکی شج یکی پیتی واتا یکی چوار دیو شج یکی چوار دیو چوار لخانه دیان داده بیتا چن چل کواتا چلو چن شش کواتا استا بیش اوی بالنده که بیتو پیمان بلج مارکا بسر یکو بخوینو بابو خومن بخوینینو هست کتمان چی دخینای او هست و چن چلو شش هست و چلو بله بالنده کش هد پیمان بله هست و چلو شش هست و چلو شش زور باشا قولا کهانی من پیش اوی بید من دمیوی ام جماره پینست و نو هر یکیان لخانه خوانده بنوسم واتا پینس دکیویت خانه چند و نوش دکیویت خانه چندن و خانه دیانی یکانو دیان و صدان دیاری دکم کهاتا چی نوسرا پینست و نو با بیم زانی خانه صدانی چنده پینزا ادی خانه دیان صفره لبروی نیمانه هیز دی یک من نیا خانه یکان نویا پینصد و نو بجوره ده نوسره پینصد و نو اگر بین بجوره که دیکه بینوسین نو خانه یکانی نویا نو زم چیو چی دکا کوی چندی بکم دکا تا پینصد و نو کو خانه دیانی صفره کو نو کو صفره هر نو خانه صدانی پینصده کواتا نو کو پینصد یکسانی شباتن با پینصد و نو واتا ده توانم بو جورش بینوسم کواتا پینصد و نو با چند شواز نوسی من اما شواز یک دو شواز سه شواز جماره یکی دیگه دوصد و چلو نو با بین خانه یکانو دیانو صدانی دوصد و چلو نو دوصد و چلو سه دیاری بکین خانه یکانی چنده لبر اوی سی که بطنیا که تا خانه یکانی سی خانه دهانی دلی چلا که تا چلا خانه دهان دا بها که چنده چوار ادی دوصد لخانه صدان دا بها که دویا که تا دوصد و چلو سی بابزنین بکو کرنوش بیکین بر نگه که خانه یکانی سی کو چنده که تا چلو کو چل کو دوصد یک سانی شبا دو ست و چلو سه زور باشه او باو جورش توانی من بینوسین ام جمارانی خوارو بخوینو باوشا بیان نوسا واتا جمارکان دخوینینو باشان باوشا و بپیتکان دیان نوسین جمار من هیا اوج نوسین دو ست و هشتاو سه او خوین مانا اسبا باوشش بینوسین دو ست و هشتاو سه
دو سد و هشتا سه بخوانینا بیکا زور باشه چوار سد و نو آفرین چوار سد و نو چوار سد و نو حوصد و حفته و چی بو دلی حوصد و حفته خانه یکانی صفره خانه دیانی حوته حود لخانه دیان داده بیتا حفته هروه خانه صدانی چنده حوته و تا حوصده خانه اوش چوار صد بوی دلی این چوار صد لصدان ده چوار لصدان داده بیتا چوار صد که واتای سبب بیده کن با بینو سینو بخوانینو حود صد و حفته حود صد و حفته کلکانی من زور سپاس بگیرتم تان کاتی که خوش.